ئازیزان سڵاو، بەشی پێنجەم وانەی چوارەم و کۆتایی دابەشکردنی کەرتەکان و ژمارە کەردارەکان Dividing fractions and mixed numbers. ئێمە هەر سێ کردارەکەی پێشتر کە کۆکردنەوە و لێدەرکردن و لێکدان بوو لە نێوان کەرتەکان و ژمارە کەردارەکان باسمان کرد. ئەمە بابەتی کۆتاییە کە ویستە دابەشکردنی کەرتەکان و ژمارە کەردارەکان. کەرتەکان و ژمارە کەردارەکان دابەش دەکەین بە پێی ئەم یاسایە. یاسایەکەمان چییە؟ زۆر زۆر ئاسانە بە گۆڕاو هێمامان کردووە. بە لەسەر جیم دابەش دال لەسەر هە. بە لەسەر جیم دابەش دال لەسەر هە. چی دەکەین؟ یەکسانە. کەرتی یەکەم وەکو خۆی دەنووسینەوە. هێمای دابەش دەکەینە لێکدان. کەرتی دووەمیش دەکەینە هەڵی دەژێڕینەوە. دەکەینە هە لەسەر دال. هە لەسەر دال. گوتمان چی دەکەین؟ دووبارە دەکەینەوە. کەرتی یەکەم وەکو خۆی کەرتی یەکەم وەکو خۆی دەنووسینەوە. هێمای دابەش دەکەینە لێکدان. کەرتی دووەمیش هەڵدەژێڕینەوە. دال لەسەر هە دەکەینە هە لەسەر دال. ئێستا بوو بە لێکدانی دوو کەرت بە شێوەیەکی سادە سەرێ کەرتجارانی سەرێ کەرت ژێرەی کەرتجارانی ژێرەی کەرت دەبێتە بە جاران هە لەسەر جیم جاران دال. ئەگەر ژمارەی کەردار بوو دەبێت بیکەینە کەرت. ئەو کەرتەی دەستمان دەکەوێت دەبێت بیکەینە سادەترین شێوە ئەگەر سادەترین شێوە نەبوو. نمونەمان هەیە: یەکەم یەک لەسەر سێ، دابەش یەک لەسەر دوو. گوتمان چی دەکەین؟ کەرتی یەکەم وەکو خۆی دەنووسینەوە یەک لەسەر سێ. هێمای دابەش دەکەینە لێکدان. کەرتی دووەمیش یەک لەسەر دوو هەڵی دەژێڕینەوە دەبێتە چی؟ دوو لەسەر یەک. ئێستا یەک جاران دوو هەردوو، سێ جاران یەک هەر سێ، بوو بە دوو لەسەر سێ. نمونەی دووهەم: دوو لەسەر سێ دابەش چوار لەسەر حەوت. دوو لەسەر سێ کەرتی یەکەم وەکو خۆی دەنووسینەوە دابەش دەکەینە لێکدان. چوار لەسەر حەوت هەڵدەژێڕینەوە دەبێتە حەوت لەسەر چوار. ئێستا دوو جاران حەوت چواردە، سێ جاران چوار دوازدە. ئەمە سادەترین شێوە نیە، دەبێت بیکەینە سادەترین شێوە. گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان سەرە و ژێرە چییە؟ دووە. سەرە و ژێرە دابەشی دوو دەکەین. چواردە دابەش دوو حەوت، دوازدە دابەش دوو شەش. ببوورن. نمونەی دیکەمان هەیە: سێ لەسەر هەشت دابەش سێ لەسەر چوار. کەرتی یەکەم سێ لەسەر هەشت وەکو خۆی دەنووسینەوە دابەش دەکەینە جاران چوار لەسەر سێ. سێ لەسەر چوار بوو، هەڵمان گێڕایەوە، بوو بە چوار لەسەر سێ. ئێستا ئەو دوو ژمارەیە سادە دەکەینەوە. گەورەترین کۆلکەی هاوبەش نێوانیان چەندە؟ چوارە. چوار دابەش چوار یەک، هەشت دابەش چوار دوو. دەتوانن ڕاستەوخۆ سێیەکانی ژوا لێ بکەین. ئێستا گەورەترین کۆلکەی هاوبەش لە نێوان سێ و سێ چەندە؟ هەر ژمارەکە خۆیەتی. ئەگەر دوو ژمارەمان هەبوو یەکسان بوون، گەورەترین کۆلکەی هاوبەش نێوانیان چەندە؟ هەر ژمارەکە خۆیەتی. ئێستا دواتر دەیکەین: سێ جاران یەک هەر سێ، دوو جاران سێ شەش، بوو بە سێ لەسەر شەش. بەڵام سادە نیە. گەورەترین کۆلکەی هاوبەشی نێوان سێ و شەش چەندە؟ سێ. سێ دابەش سێ یەک، شەش دابەش سێ دوو. باش، ئەگەر سێیەکانیشمان بکردبایە دەبوو بە چی؟ سێ دابەش سێ یەک، سێ دابەش سێ یەک. باشە، یەک جاران یەک هەر یەک، دوو جاران یەک دوو. کەواتە ڕاست دەرچوو. نمونەیەکی دیکە: حەوت لەسەر هەشت دابەش دوو لەسەر یەک. حەوت لەسەر هەشت کە کەرتی یەکەمە وەکو خۆی دەنووسینەوە دابەش دەکەینە لێکدان. کەرتی دووهەم
کە دوو لەسەر یەکە دیکەینە یەک لەسەر دوو واتە هەڵی دەژێڕینەوە. ئێستا حەوت زاران یەک هەر حەوت هەشت زاران دوو شازدە. پوختەی باس کەرتەکان و ژمارە کردارەکانمان دابش کرد. ئەو کەرتەی دەستمان دەکەوت دەبێت دەبواە بکەینە سادەترین شێوە ئەگەر بە شێوەی سادەترین شێوە نەبوو. ئەگەر ژمارە کەردار هەبوو دەمان کردە کرد. سپاس بۆ جێگرتنتان کاتێکی خۆش.